Je voudrais commencer par remercier پێشەکە دەمەوێت زۆر سپاسی حکوومەتی هەرێمی کوردستان و خەڵکی کوردستان بکەم کە توانیان بۆ ماوەیەکی زۆر لە دژی گەورەترین گروپی تروریستی کە داعشە بجەنگن و توانیان سەرکەوتنی گەورە تۆمار بکەن. پاڵەوانی ئەم سەرکەوتنە بەرامبەر بە داعش پێش هێزی یاوپەیمانان هێزی پێشمەرگە بوو. ئێستا زۆر گرنگی ئێمە بەردەوام هەماهەنگیمانە بێت لەگەڵ هێزی پێشمەرگە و حکوومەتی هەرێمی کوردستان. پێویستە هاوکار بین لە هەموو ڕوویەکەوە. زۆر گرنگە بەردەوامی ڕاوێژ بە هێزی پێشمەرگە بکەین چونکە هەموو لایەک بۆیان ڕوونبۆتەوە کە تاکە هێز بتوانی دژی داعش بکات. ئێستا ئێمە پرۆژەیەکمان هەیە وەک حکوومەتی هۆڵەندا. لەگەڵ قوپات تاڵەبانی جێگری سەرۆکی حکوومەتی هەرێم باسی زۆر تەوەرمان کردووە. لەوانە حکوومەتی هۆڵەندا بەردەوام دەبێت لە هاوکاری حکوومەتی هەرێمی کوردستان و هێزەکانی پێشمەرگە و لە ڕووی هاوکاری مرۆڤیش و هاوکار دەبێت. ئەوەی بۆ ئێمە ماوەی خۆشحاڵیە ئەو پەیوەندە بەهێزەیە لەگەڵ هەولێر هەمانە. لەگەڵ جێگری سەرۆکی حکوومەتی هەرێم باسی ئەوەمان کردووە کە پێویستە هەردوو لا سوود لە پەیوەندی بەهێزەکانمان وەرگرین و زۆر گرنگە هەردوو لا پێکەوە لە بواری ئابووری کار بکەین کە بەرژەوەندی گرنگە بۆ هەردوو وڵات. ئێمە دوای ڕزگارکردنەوەی مسڵیش هەر هاوکار دەبین بەتایبەت لە ڕووی مرۆییەوە. هانی ڕێکخراوەکان دەدەین کە ڕۆڵیان هەبێت لە هۆشیارکردنەوەی خەڵکی ناوچەکە. لە کۆتاییدا دەمەوێت پێتان بڵێم حکوومەتی هۆڵەندا هاوکاری حکوومەتی هەرێمی کوردستان بووە و لەمەو دۆشار بەردەوام دەبێت بەتایبەت بۆ هێزەکانی پێشمەرگە. Au niveau économique, je crois que ça c'est énormément important. Il y a des réformes à Erbil que